بۆچی ئەو بەهشتی دروست کردووە تۆ بەهشتی کردو بە جەهەنەم لە ئیمارات قاعەیەکی دروست کردووە بەفرە بارێ سەوڵا ئەچیت بۆ ئەوێ سەد دۆلار دێچتە ژوورۆ یعنی من ئەگەر چوار پێنج مناڵم پێوێ چوار سەد پێنج سەد دۆلار دەمچما ژوورۆ ئەی چیم ئەوێ پێویستی بۆ ئەوێ بیکڕم لە ژوورۆ جلمەوێ فڵانمە بۆچی بۆی بچمە ناو قاعەیەکی بەفرەوە من لێرە کۆڕەکەم هەیە هەورامانم هەیە قەندیلم هەیە پیلە مەگرونم هەیە گۆیژەم هەیە چی سوادێکم لەمە کردووە لە وڵاتانەی خەلیج زۆربەی زۆریان گڵەکەی هیچ زەراعەت نییە هەر گڵەکەیان لابردو یعنی ئەگەر بتەوێ باخچەی دروست کەی ئەو گڵەیان ماڵیوە لە وڵاتێکی تر گڵیان بۆ هێناوە ئێمە ئەم بەهشتەمان هەیە کوردستان خاکە بەپیت لەبەر چی لەبەر ئەوەی عەقڵەکەمان عەقڵێکی ئیداری نییە ئیدارە چی پێویستە ئیدارە و ئیرادە خەڵکێکی زۆر هەیە یوسفی بچووکمان زۆرە لەم وڵاتە بەڵام ئەخناتون یەکمان نییە مەلیکێکمان نییە کە بێ ئەم یوسفانە بێنێ بیان خاتە سەر ئیش ئەچێ خەڵکێکی گەندەڵ هێنێ ئەی خاتە سەر ئیشەکە پێغەمبەری خوا سەڵسەم چییە فەرمێ چاوەڕێی قیامەت کەن کەی کاتە ئیش درایە دەست کەسێک کە ئەهل نەبوو إذا وسد الأمر لغير أهلها فانتظر الساعة. ما مساقسيكي وردت كر يعني يوسف في بشكو لمان هي فعلا لزور شوينا بيني كسي زور دل صوصة يا ماموسا إما هرشان أما تشاو بوشينا بليش حكما بلام شون بتوانين ماموسا أم يوسف بشكو لانا يعني إشي قورب كان ماموسا بتايبا لك جنجيكا ولا كسيكينا ودائرة يوسف أو كباسك للسيرة ولا كتابة كان ولا قرآن باسك راوة ولما تحليل يعني كدو والله نزيكي سي صالك لو أعوار ودربر دنيابوه نزیکی سی سالک و که روش توش جوره با قصی زنی و قصی کرد عنی نزیکی چهل ساله تمامی بود یوسف تا نزیکی چهل سالک اوی که من تیش توم گر دقیقی جنبو هیچ دوره شی نبود پیش خصنی ولاتا او چهل ساله همون من لکتبه باسم کل لکتبه کترم هبو دولا من دیو پاره ویستی لیسلاما باسی صفاتی او کسانه که او کویوسف یوسف با کمال پروسیسی تربیی یا روش تو کل لی کمش تو که خواهی جوره نردی چو مال عزیزی مصر فێری خوێندن و نووسین و ئوموری میزانیە و پارە و دەوڵەت و دەوڵەتداری بوو هەر لە مناڵیەوە فێری سەبر بوو لە سجنەکە ئەوەی کە باسم کرد کە ئیدارە سەبر هەوێت سەبری زۆر گەورەی هەوێت فێری عەلاقات بوو لە هەموو بوارەکە ئیشی کرد لە کۆی لە کۆی کردیان بە کۆی لە فرۆشتیان لە ماڵی عەزیزا بوو لە سجنا بوو فێری خوێندنەوەی ژیانی خەڵکی بوو ئەوەی کە وتم مامەڵەی ئینسانی بکەیت کاتێک کە یوسف لە سجنا بێ ئەزانی خەڵکی سجن چۆنە ژی ئەزانێ ئەم کەسە کە حارەسی سجنە چۆن مامەڵەکە ئەوەی کە دزە چی لێهاتوو ئەو یعنی ئەمانە کۆمەڵی مەهاراتن بەڵام کاتێک کە یوسف کەی دەوری یوسف دەست پێ دەکات ئەو کاتێک کە مەلیک ئەڵێتی وقال الملك ئتوونی به ئەستەخلصه لنفسی یەکەم جار مەلیک ئەڵێتی وقال الملك ئتوونی به ئەڵێ بۆم بێنن بەڵام یوسف خۆی نادا بەدەستەوە ئەڵێ بچن ئەستۆپاشیم بۆ دروستکەنوانە کە مەلیک ئەو گەورەیەشی لێ ئەبینێ لەڕوو علمیەکە یۆزانیم کابراەکە خەون لێکە داتۆ و ئەفکاری پێیە و لەڕوو ئەقتصادی شتەکە و تێگەشتووە لە ڕوو دەستپاکی و ئەمینیەکەشەوە بینی و لە ڕووی ئەخلاقیەکەیەوە دووەم جار ئەڵێشی قال الملك ئتوونی به ئەستەخلیصه لنفسی حال بە تایبەت بە کاریێنم بۆ خۆم یەکەم بە ئینی خۆم پوخت بۆ خۆم بێت ئینك اليوم لدينا مكين ئەمین تەواوی تۆ ئەوە دەسەڵاتت هەیە و لا ئێمەوە پارێزراوی و دەسەڵاتش هەیە چی ئەکەی بیکەم ئێمە پێویستمان بۆ ئەوەیە